بە خۆری گەشی ئازادی، چاو شەرکێ لەگەڵ شارەکە، تیشکی زەردی زێڕینی خۆی بە کوچە و کۆڵانە پەخشەکە. ئازادی هەرچەندە جوانە، بەڵام باجەکەی گرانە، سمبولی ئەم شۆڕشەمان ئازادی ژن و ژیانە. ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە، بۆ رێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەباتە. ژن و ژیان و ئازادی هێمای مەرگی دەسەڵاتە، بۆ رێبەری ئەم شۆڕشە ژینا سمبولی خەباتە. لەوەتەی خەڵکی شۆڕشگێڕی کوردستانم ناسیوە، لاوە خوێن گەرم و ئازا و جەسوورەکانم لە مەیدانی خەبات و خۆڕاگریدا بینیوە. ئەوەندەی مێژووی خوێناوی و پڕ لە ڕەنج و ستەم و مەینەت و ئازارم خوێندبێتەوە، هەمیشە وا تێگەیشتووم و وام زانیوە، قەت دوودڵ نەبووم و گومانم لا ساز نەبووە کە ئەم کوردستانە سەربەرزە مەکۆی شۆڕش و هەڵمەت و کۆڵنەدان بووە. مێژووی پڕ لە هەوراز و نشێوی مەکتەبی ئەزموونی تاڵ و شیرینی نەجات بووە. هەوێنی یەکگرتوویی و پێشەنگایەتی و جەسارەت و فیداکاری و خۆڕاگری و چۆک دانەدان بووە. لاوە فیداکار و خوێنگەرم و ئازاکانی لە هەر سەردەمێکی خەباتی ئەم گەلە ستەملێکراوەدا بۆ گەیشتن بە سەربەستی و ئاسوودەیی و ئازادەگی، پشوو درێژ و خۆڕێکخەر و ژیر و خەباتکار بووە. لە بیرمانە لەم شۆڕشەی ژیناشدا، لەم شۆڕشەی ژن ژیان ئازادیدا، لە ژێر ئەو هەموو کوشتن و بڕین و سەرکوتەدا، چۆن پێشاهەنگ و پێشڕەوی شەقام و مەیدان و زیندان بووە. شێوازەکانی خەباتی ئەم سەردەمەی باش ناسیوە و لێزانانە و ژیرانە و ئازایانە خۆی بۆ تەیار و ساز کردووە. هەڵگری وەفاداری ئاڵای سووری خەباتکارانی شەقام و گیانبەختکردووانی ئەم ئامانج و ڕێگا و ڕێبازە بووە. ئێرە شاری کامیارانە. شاری کامیاران هەروەک مێژووی خۆی بەردەوام لە ئامێزیدا لاوانی شۆڕشگێڕ و یاخی لە ستەم پەروەردە دەکات. ئەم شارە سوورە بە خوێنی لاوانێک کە هەر لە سەرەتای شۆڕشی گەلانی ئێران تا بە ئەمڕۆ بە شۆڕش و خۆڕاگری وازیان نەهێناوە و چۆکیان دانەنواندووە. لە دوای کوشتنی حکوومەتی ژینای جوانەمەرگەوە، شاری کامیاران سیمایەکی تری بە خۆیەوە گرت. ئەو ڕۆژە لاوان، کچ و کوڕ وردە وردە لە گەڕەکەکان لە دەوری یەک کۆ دەبوونەوە و هەواڵی ئاخێزی جەماوەری لە شارەکانی تری کوردستان و ئێران دژی حکوومەتی پەت و سێدارە لە نێوانیاندا بوو بە باس. هاوکات دروشمی ژن ژیان ئازادی بەرزکرایەوە و بە کۆمەڵ ڕێی شەقامیان گرتەبەر تا هاودەنگی خۆیان لەگەڵ خەڵکی ڕاپەڕیو لە شارەکانی تر بەرزکەنەوە. لە ڕێپێوان و دانی دروشمی شۆڕشگێڕانە هەر دەهات و پێیان زیاد دەبوو. پاش ماوەیەک ڕێپێوان، هێزە سەرکوتگەرەکانی کۆماری ئیسلامی کە خۆیان بۆ ئامادە کربوو، ڕێیان لێ گرتن و زۆر وەحشیانە بە تەقەی ڕاستەوخۆ بەربوونە گیانی ئەو ژمارە لاوە کە ئومێد و ئارەزووە پێشێلکراوەکانی خۆیان لە بەرزکردنەوەی دروشمی ژن ژیان ئازادیدا دەدیتبووەوە. بەرابەر بە پەلاماری هێزە سەرکوتگەرەکانی کۆماری ئیسلامی، لاوانی تووڕە و یاخیبوو لە ستەم و ناعەداڵەتی، تەنیا بە بەرد هاویشتن بەرگرییان لە خۆیان ئەکرد. هەر لەو ڕۆژانەدا. کە کۆمەڵگای ئێران بە تایبەت کوردستان بە گوڕ و تینەوە لە دژی ستەم و ناعەداڵەتی خرۆشابوون. یەکێکی تر لە لاوانی دڵ پڕ لە قین لەم دەسەڵاتە و تینووی ئازادی، بورهان کەرەمی لە شاری کامیاران ئەکەوێتە بەر گوللەی هێزە سەرکوتگەرەکانی ڕژیمی جەنایەتکار و گیانی ئازیزی بەخت دەکات. سپێدەی سەحەریان کە ئێستاش مەلان لە خەودان و گزنگی هەتاو دەرنەکەوتووە، بڕیاری وەستانی شەڕ و لە شوێن ئەویش ڕێژنەیەک، ڕێگبارێک، نیشانە لە دڵی پڕ لە ئەوینی دەگرێ، زایەڵەی دەنگی خرۆشاوی لاوێک دێتە بەر گوێ. مەرگ مەرگێکی حەتمی لە چاوەڕوانیتدایە و خوێنی سووری من نەمامی ڕێبازێک ئاودێر دەکات کە مژدەی ئاسۆیەکی ڕوون، داهاتوویەکی گەش و جیهانێکی نوێی پێیە. شەهید بورهان کەرەمی لە ساڵی 1369 ی هەتاوی لە گوندی چرەوسانی سەر بە شاری کامیاران لەدایک بوو. بورهان هەر لە تەمەنی مناڵییەوە بەهۆی دەستەنگی و سەختی ژیانەوە دەستی بە کارکردن کرد و ساڵانی دواتر کە گەورە بوو لە لای براکەی فێری گەچکاری بوو. شەهید بورهان هەوڵی زۆری ئەدا بۆ ئەوەی ژیانێکی ئاسوودە و باش بۆ خۆی و بنەماڵەکەی دروست بکات. بورهان هەر لە منداڵییەوە ئینسانێکی بوێر و لەخۆبردوو بوو. کەسایەتییەکی خۆشەویست و ناسراو و جێگەی متمانەی خەڵکی گوند و شاری کامیاران بوو. شەهید بورهان لە ساڵی 1394 ی هەتاوی بە عەشق و خۆشەویستییەوە ژیانی هاوبەشی لەگەڵ خێزانەکەی پێکهێنا و حاسڵی ئەم پەیوەندییەش کچێک بە ناوی بارین وەک یادگاری بورهانی گیانبەختکردوو مایەوە. لە جێگەی عەشق و دڵداری لە جێگەی تەفریح و یاری لە باتی بەخشینی دڵ و مەشتان بە یەک بە دیاری کوڕان کیژان تازە لاوان دەچنە سەنگەر هەرێ بە شادی هەموو ڕۆژێ بەرێ خودانە و شەهید بوونە تا ئازادی هەموو ڕۆژێ بەرێ خودانە و شەهید بوونە تا ئازادی. شەهید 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 ڕەمزی ئازادیە شەهید تاجی سەرەوەریە دەنگی هەقخوازی گەلێکوە لە خوێنی ئەودا جاریە بیری ئازادی و یەکسانی بۆ ئەو گەلەی بە دیاریە. لە وەستانی هەرێ دڵێکە، لە بڕینی هەناسەیکە، لە ناشتنی کوڕ یا کچێ، لە مردنی هەر باوکێکە. چاکە زانین و دڵنیاین نزیکە بێ ڕێگەی دوورمان، بۆیە کاتێ ئەتان نێژین وا ئەبێتە سروود بێژان، بۆیە کاتێ ئەتان نێژین وا ئەبێتە سروود بێژان. شەهید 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 ڕەمزی ئازادیە، شەهید تاجی سەرێوەریە، دەنگی هەقخوازی گەلێکوا لە خوێنی ئەودا جاریە، بیری ئازادی و یەکسانی بۆ گەلەی بەدیاریە. شەهید بورهان زەحمەتکێشێکی وشیار کە هەر لە سەرەتای منداڵییەوە لەگەڵ ڕەنج و دەردی ژیان کە دەسەڵاتی کۆماری ئیسلامی بەسەر بەشی زۆری خەڵکی کوردستاندا دایسەپاندبوو ئاشنا بوو و هەر بۆیە ئەم ئێش و ئازارە لە ژیان بورهانی بەو قەناعەتە گەیاند کە دەبێ هەوڵ بدات بۆ گۆڕینی ئەم دۆخە نالەبارە. شۆڕشی ژن ژیان ئازادی ئەو دەرفەتە بوو کە بورهان و بورهانەکانی تر لێبڕاوانە بۆ وەدیهاتنی ئاواتەکانیان هێنایە سەر شەقام. بورهان کە لە ڕێوڕەسمی بەخاکسپاردنی شەهید فواد محەممەدی بەشدار بوو، لە گەڕانەوەیاندا کە دەچوونەوە بەر ماڵی شەهید فواد، دەکەونە بەر هێرشی هێزە سەرکوتگەرەکانی ڕژیمی جەنایەتکار و فیشەکێک ئەکەوێتە بەر شەهید بورهانەوە. هەرچەند بە خێرایی لەلایەن هاوڕێیانیەوە ڕەوانەی بیمارستان دەکرێت بەڵام بەهۆی سەختی برینەکەیەوە زۆر بەداخەوە بورهان گیانی بەخت دەکات و بەو جۆرە دەچێتە کاروانی نەمرانی شۆڕشی ژینەوە. ساڵێک بەسەر شەهید بوونی بورهان تێپەڕ دەبێ. لەم ساڵەدا گەلێک ئاڵوگۆڕ لە ساحەی سیاسی ئێراندا ڕوویان داوە. شۆڕشی ژینا و ئاسەواری ئەم شۆڕشە لە ناخی ئەم کۆمەڵگایە ڕیشەی داکوتاوە. ترس و نیگەرانی کۆماری جەنایەتکاری ئیسلامی لە درێژەی ئەم ڕاپەڕینە بە تایبەت لە ساڵیادی گیانبەختکردنی ژینا و بورهان و سەدان کەسی تر دەرخەری ئەم ڕاستیەن کە پێمان دەڵێ بێگومان ڕێگای بورهان و هەموو ئەو کەسانە کە بە دروشمی ژن ژیان ئازادی کەوتنە بەر تەقە و پەلاماری پارێزەرانی کۆنەپەرستی ئیدامەی هەیە. هێزی ژن ژیان ئازادی خەریکە ڕێ دەپێوێ تا بە تۆڵە سەندنی خوێنی بە ناهەق ڕژاوی بورهان و ئەو سەدان تێکۆشەرەی تر ئاڵای ئازادی و بەرابەری. لەسەر وێرانەکانی کۆماری ئیسلامی بەرز کاتەوە. بەرز و بەڕێز بێت یادی ئازیزی شەهید بورهان کەرەمی و هەموو گیانبەختکردووانی ڕێگەی ئازادی و بەرابەری. وە خۆری گەشی ئازادی چاو شەرچێ لەگەڵ شارەکە تیشکی زەردی زێڕینی خۆی بە کوچە و کۆڵانە پەخشەکە. ئازادی هەرچەندە جوانە بەڵام باجەکەی گرانە سمبولی ئەم شۆڕشەمان ئازادی ژن و ژیان.